بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. مامۆستای بەڕێز، لە خزمەت كتاب الحج لە منهاجە باسی شروطی استطاعەمان کرد. ما استطاعە دوو نوعی هەیە. نوعی یەکەم استطاعة مباشرة، کەسەکە خۆی بڕوا. چەند مەرجێکمان دانا. یەکەم وجود الزاد وأوعيته، هەم زاد و توێشوو هەم قاپ و قاچاقی زاد و توێشوەکەی هەبێ و مؤنەی ڕۆیشتن و هاتنەوەی هەبێ. تەفسیل باسمان کرد. اینجا وجودی ڕاحیلەشمان دانا، وڵاخێ شتێکی هەبێ، بەتایبەتی ئەگەر دوو مەرحەلە بوو ئەوە زۆر پێویستی پێیەتی. اینجا ئەگەر زانی مەسەن ناتوانێت سوار بێ، عینەن ئەومان باس کرد کە ئەبێ مەحمەلی هەبێ، مەحمیلی هەبێ، شەریکێکی هەبێ لەو بەرەوەدا بنیشەوانمان تەفسیل باس کرد. سێهەمین شەرط لە شەرطی استطاعی مباشر چیە؟ أمن الطريق، ڕێگاکە ئەمین بێ کە بۆی ئەڕوا. لەوە ئەچێ زادی هەبێ، ئەوعیەی هەبێ، ڕاحیلەی هەبێ، کێشەی نەبێ، بەڵام ڕێگەکە ئەمین نییە. فلو خاف على نفسه أو ماله سبعا أو عدوا أو رصديا ولا طريق سواه لم يجب الحج. دقیق ئیمامی نەوەوی فەرموویەتی ئەمنی طریق چۆنە؟ ئەگەر لە خۆی ترسا، ئەگەر لە ماڵەکەی ترسا، ترسا لەوەی دڕندەیە پەلاماری بدا، شێرێ، پڵنگێ، گورگێ مثل، ڕێگەکە ئەمین نەبوو لەو ڕوانەوە، یان عەدووەن دوژمن کافر لەوێ لەو ڕێگایانە هەبوو مەجالی نەئەدا، یان ڕەسەدیەن، یان خەڵکێک هەبوون ڕەسەدی، ئەوانن کە يرصدون الناس لأموالهم، خەڵک ناکوژن بەڵام ڕێگە بە خەڵک ئەگرن بڕێ پارەی لێ ئەسەن یا هەموو پارەکەی لێسە، هەر پێوتێ ڕەسەدی، وەکو چەتە با بڵێن، ئەو پێوتێ ڕەسەدی یا ڕەسەدی هەبوون لە ڕێیەکە و ڕێی تریش نەبوو ئیلا ئەو ڕێ هەبوو پێیا بڕوە، حەجەکە لەسەری واجب نابێ. ڕەسەدی ئەوانەن يرصدون الناس ولا يقتلون الناس. اینجا ئەوە نییە مەسەلەن لەوە چێ شتێکی کەم بڵێن غەیری دەوڵەتی مسلمان، مەسەلەن ئەوە خەفەری هەیە، شتی هەیە، لەوە چێ مؤنەی ڕێگا کە حەرەسی ڕێگەکە پارە وەرگرێ، ئەمانە ئەوە شتێکە. لە پەنای ئەوەیە شتێکی تر هەیە، ئەوش ئەوەیە خەڵکێک خۆی سربەخۆ، لادەیەک سربەخۆ، مەسەلەن چەند ڕەسەدی وەرەگرن، یان مەسەلەن چەند کەسێک کۆ ئەبنەوە گروپێکن ڕەسەدی وەرە، یان نەفرێکە بە تاقی تەنها لەو شوێنە لە خۆ باجێکی داناوە لەسەر خەڵکی، کەس کرد لەوە تێپەڕە شتێکی لێ وەرەگرێ. هەر یەکێک لەمانە هەبوون و ڕێگایەکیش نەبوو خۆمان نەجات بدەین لە سەبع و لە عەدو لە ڕەسەدی و ئەمانە، لە حەجەکە لەسەری واجب نابێت. والأظهر وجوب ركوب البحر إن غلبت السلامة. ئەی ئایا ئەگەر ڕێگاکە ڕێگای دەریایی بوو، ئایا طبعا هیوا هەیە لە ئەو ئەترسێ ناتوانێت سەرکەوێ، دائما سەیری ظنی کەسەکە ئەکەین، غەڵەبەت ئاوا بوو سەلامەت بوو ئەو ڕێگایە ئەچێ، غەڵەبە ئاوا بوو یان مستەوی بوو شەک بوو ڕێگاکە ئەمین نەبوو، ئەوە لەسەری واجب نابێ، ئەگەنە لەسەری واجب ئەبێ. والأظهر وجوب ركوب البحر إن غلبت السلامة وأنه تلزمه أجرة البذرقة. مەسەلەی بەذرەقە چییە؟ ئەو کەسەیە کە طبعا مەسەلەن کاروانیەک پێکەوە ئەڕۆن، ئەم کاروانیە مەسەلەن حەرەسیان ئەوێ لەگەڵیان نابێ، بە خەفەریات حەرەسیاتیان ئەگرن، مەسەلەن لەگەڵیان ئەبن ئەیان پارێزن، ئەبێ واجبە لەسەری ئوجرەی ئەوانەش دابین بکە. یعنی کە ئەمە ئەڵێن لەسەری واجب ئەبێ، یعنی لەگەڵ ئەوەی مؤنەی هەبێ چی هەبێ چی ئەبێ، لە مەسەلەی طریقەکە و ئەمنی طریقەکە پارەی ئەوانەش واجبە لەسەری ئەبێ بیدا. یعنی ئەوە نییە بڵێ وەڵا لەبەرەوەی پارەی بەزرەقە مەسەلەن نادەم، بۆچی بەزرەقەمان لەگەڵە، یان مەسەلەن حەرەسم پێویست نییە کاکە پارەکەی نادەم، نا، مادام لەوەی قافڵەکەیەوە عام پارە ئەدەن ئەویش پارەی ئەوانە ئەدا، واجبیشی لەسەری بیدا. کەوابوو مەسەلەن ئەمنی طریقەکە ئەگەر بە بەزرەقە نەجاتی بوو، بە حارس نەجاتی بوو، واجبە پارەی حارسەکە باو بدا بڕوە. واضحە چۆنە؟ یعنی ئەمنی طریقەکە ئەگەر وەها بوو مەسەلەن دوو سێ کەسی تیروەشێنی باش و ئەمانە لەگەڵیانە ڕۆشتن و ئیتر لە ترس ئەڕەویەوە هیچ مشکلیان نەبوو لە ڕێگاکە، واجبە لەسەریان پارەی ئەمانە بدەن، ئیتر ئەو کاتە ئەمنی طریق هەیە، سواء سەبعەکەی ئەمانە ئەیان پارێزن، یان مەسەلەن عەدوێکی هێرشەکە ئەمانە ئەیان پارێزن، یان ڕەسەدیەک یەتە ڕێگەیان ئەمانە ئەیان پارێزن، تەواو واجبە لەسەریان پارەکەی بدەن و بڕۆن. ويشترط وجود الماء والزاد في المواضع المعتاد حمله منها بثمن المثل. طبعا الإنسان كأروا خۆ هەرچی شتە پێ هەڵناگیرێ، یعنی دوو مانگ سێ مانگ کابرا بە ڕێوەیە ئەڕوا، خۆ هەرچی شتە پێ هەڵناگیرێ، بەڵام موقع شتی دەسەکەوێ، ئەم پارە هەڵەگرێ، لە ڕێ ئاوە کڕێ، زادە کڕێ. ئەگەر ئەو ئاوزادانەی کە لە ڕێگەیە هەبوون، ئیعتیادی ئەم کەسە ئەچوو خۆی بۆ خۆی ئاوزادەکانی وەرئەگرت لە ڕێیە، مەس ئەیتوانی بیکڕێ لە شوێنی خۆی هەبوو بە ثەمەنی مثلیشە بوو، گرانتر نەبوو لە حەدی خۆی تەجاوزی کرد، واجبە لەسەری کە بڕوا ئەوەی جێبەجێ بکە بە مەرجێک ئەو شتانە لە ڕێیە هەبێ، واتە ئەمنی تەریق لە ڕووی غیزائیشەوە هەبێ. ئەمنی تەریق تەنها بابەتی ترسەکە نیە لەسەر ماڵ و ئەوە، ئەمنی تەریقی غیزائیش هەبێ، یان ئاو هەبێ لە ڕێیە تاوەکو ئەگاتە ئەو شوێنە. لەوە چێ ساڵێک مەسەلەن خەوفەکە چی بێ؟ خەوفەکە لە عەدو لە سەبع و ئەمانە نەبێ، خەوفەکە لەوە بێ کابرا بە هەلاکە ئەچێ لە تونێتیە سەوشکە ساڵێ مەسەلەن لەو لادیانەی کە پێیاتی ئەپەڕێ ئاو نییە بۆ نمونە، یان ئاو هەیە زۆر گرانە ناتوانێ. ئەی ئەفەرمێ ئەمە مواضع معتاد چییە؟ وهو القدر اللائق به في ذلك الزمان والمكان. ئەو زەمەنە ئەگاتە ئەو شوێنە، ئەو مەکانە ئەگاتە ئەو شوێنە، لەو کات و زەمانە ئاو هەبێ، خواردن هەبێ لەو شوێنە کە بیکڕێت و بایی ئەوەی کە ڕێگەی پێ ببڕێ. ئینجا عەلەفی دابەکەشی هەبێ فی کل مەرحەلەت، لە هەموو قۆناغێکی لادانا کە ئیسراحەتەکەن، چونکە عەلەفی خۆ ئاژەڵەکەی پێ هەڵناگیرێ، ئەم خۆی وشترەکە ئەبا ئەی نابێ خواردنی وشترەکە لە ڕێیە لە هەر مەرحەلەیە لایدا شوێنێک هەبێ مەسەن وشترەکانی تێ بکا و عەلەفی وشترەکان هەبێ و پارە بدا و ئیشەکەی بڕوا. ئەگەر نا وەکو ئێستا مەحەتەی بەنزین هەبێ بەنزینی تێ بکا، با بڵێ ئەگەر بەنزین نەبێ حەتا ئەوێ چی بکە کابرا؟ ئێستا وەتەن لا وازحە چۆنە؟ یعنی هەم ئەمنی غیذایی خۆی، هەم ئەمنی غیذایی ئاژەڵەکەی کە پێی ئەڕوا یا سیارەکەی کە پێی ئەڕوا وجودی هەبێت تاوەکو ئەو شوێنەی ئەگا. وفی المرأة لە ئافرەتە کۆمەڵە شتی ترمان هەیە غەیری ئەمەی کە دیاریمان کردو باسمان کردو شتی تریشمان هەیە. چییە هی ئافرەتەکە؟ ئەن یخرج معها زوج، مێردەکەی یەکەمین کەسە کە ئەولا وایە لەگەڵیا بڕوا، ئەو محرم یا مەحرەمێ لەگەڵیا بڕوا، برایە کەسێ کوڕێ، ئەو نسوة ثقات یا کۆمەڵی ئافرەتی سیقە پێکراو پێکەوە، ئینجا واجبە بێ لەسەریان. سێ ئافرەت هەبن سیقە پێکراو پێکەوە تەواو کێشەیان نیە، واجبە بێ لەسەریان بێ بڕۆن. وازحە با زەوج و مەحرەمیش نەبێ، بە مەرج نەگیراوە لە مەزهەبی خۆمانە لەگەڵ سێ ئافرەتە یەکێ لە سێ ئافرەتەکە مەحرەمێکی لەگەڵا بێ، بە مەرج نەگیراوە. مهم سێ ئافرەت خۆیان بۆ خۆیان کۆبوونەوە، ئەمە لە حەجی واجبە. طبعا بۆ عومرە، عومرەی سوننەت لە مەزهەبی خۆمانە وەها نییە. ئەڵێ ئیلا ئەبێ مەسەلەن مەحرەمی لەگەڵا بێ، لە سەفەری تری موباحە ئیلا ئەبێ مەحرەمی لەگەڵا بێ، تەنها بۆ واجبەکە عومرەی واجب لەگەڵ حەجی واجبە، ئەگەر چەند ئافرەتێکی متمانە پێکراو بوون لە مەزهەبی خۆمانە پێکەوە لەسەریان واجبە بێ یان مەحرەم یان مێرد. والأصح أنه لا يشترط وجود محرم لإحداهن، بە مەرج نەگیراوە لە مەزهەبی خۆمانە مەحرەمێ لەگەڵ یەکێ لەو سێ ژنە هەبێ. طبعا سێ ژن و زیاتر، هەندێک لە مەزهەبی خۆمانە فەرموویانە دوو، بەڵام ئەرجەح وەهایە سێ، چونکە ئەقەلی جەمع سیانە. سێ کە ئەڵێ ثقاتین، ئافرەتەکان سیقە پێکراو متمانە پێکراو دامەزراو بن. بە کورتەکەی سێ ئافرەت کە دامەزراو بن، هەرزەکار نەبن، ئەوە نەبن. لە هەندێک کتێبی ترا باسی ئەوە کراوە زۆر جوان نەبن، لەوانە بن کە جێ فیتنە بن مەسەلەن، ئاوا نەبن، بەڵام ئەسڵ وەهایە هەقی نییە بەسەر جوانیوانە، بەس جێی ثیقە و متمانە و ئافرەتی دامەزراو بن بۆیان هەیە سێ ئافرەت پێکەوە ئەڕۆن و بە مەرج نەگیراوە مەحرەمیشیان لەگەڵا بێ. وەئەنەهو یەلزەمها، واجبە لەسەر ئافرەتەکە لەگەڵ ئەوەی مەسەلەن زادی هەیە، ڕاحیلەی هەیە، کورە نازانم ئەوعیەی هەیە، ئەمنی تەریق چی چی، هەموو شتەکان هەیە، زائدا یەلزەمها ئوجرەت المەحرەمی، ئەبێ ئەکە ئەو مەحرەمەی کە لەگەڵیا ئەڕوا پارەی ئەویش بدا، اذا لم یخرج الا بها، الا بە مەرج کە ئەو کاتێک کە مەحرەمەکە وتی بۆ خوا من نایەم لەگەڵتا حتا وەکو پارەکەم بۆ نەدەی، واجبە لەسەر پارەی ئەویش بدا بیبا لەگەڵ خۆیان. وازحە چۆنە؟ نیسائی ثقاتی دەست نەکەوتووە، مەحرەمەکەش ئەڵێ وەڵا نایەم لەگەڵتا حتا پارەم بۆ نەدەی، ئەبێ هی ئەویش واجبە بێ لەسەر ئەم. ئینجا ئەو کاتە لەسەری واجب ئەبێ، یعنی ئەگەر ئەوەنەی پارە هەبوو بەشی ئەویش بکە ئینجا واجب ئەبێ لەسەری. ئەوە خاڵی سێهەم لە شروطی استطاعی مباشرە. خاڵی چوارەم ئەن یثبت ها على الراحلة بلا مشقة شديدة، بتوانێ بەسەر ڕاحیلەوە بڕوا. یعنی کابرا ئەتوانێ مەسەلەن وجودی زاد و ڕاحیلە و هەرچی شتە هەیەتی، بەس خۆی ناگرێ بەسەر ڕاحیلەوە، ناتوانێ، ئەو کاتە استطاعی مباشرەی نییە خۆی بۆ خۆی بچێ، مەشەقەیەکی زۆر توندی توش ئەبێ، مەسەلەن ئەنواع نەخۆشی هەیە تووشی بۆ ناتوانێ. وعلى الأعمى الحج إن وجد قائدا، مەسەلەی ئەعما کەسێک کوێر بێ لەسەری واجبە کە حەجەکەی بکە، ئەگەر هاتوو کەسێکی دەستکەوت کە دەستی بگرێت و ئەوانە واجبە لەسەری ئەویش، پارەی ئەوانەی هەموو هەبوو زائدا قائیدەکە کە لەگەڵیەتی تەواو. وهو كالمحرم في حق المرأة، وەکو مەحرەمەکە ئاوایە، ئەگەر قائیدەکە وتی وەڵا. نایەم لەگەڵتا تا پارەم بۆ نەی. ئەوێ پارەی ئەویش بە، ئەویش بەخێو کە تا ئەیبات و ئەیهێنێتەوە ئەوە. هەروەکو ئافرەتەکە وایە. والمحجور علیه لسفه كغیره، ئەو کەسێک کە حجری خراوەتە سەر لەبەرئەوەی پارەی مەسەلەن بە هەدەر داوە سەفیهە، وەکو غەیری خۆی ئەوهایە، بەڵام ئەوەندە هەیە چۆن ماڵێک نادێ دەستی مناڵە ئەویش نادێ، لكن لا يدفع المال إليه بل يخرج معه الولي، وەلی ئەڕوا لەگەڵیا یا کەسێک ڕائەسپێرێ ئەڵێ کاکە ها پارە دەدەم پارە بۆ ئەمە سەرف کە، پارە نەدەی بە خۆی بیدا بە خۆی خەرجی ئەکا و تەواو بەلاش لۆ سەرویەتەوە. یان ئەبێتە ئەرک بەسەر خەڵکەوە، نە پارەی ئەداتێ بڕۆ لە ڕێیا بۆی سەرف کە وردە وردە تا ئەگاتە ئەو شوێنە، ئەڵێ ئەو ينصب شخصا له سەفیهەکە، یا وەلیەکە ئەچێ لەگەڵ یا پارەی بۆ سەرفەکە، یا نەفەرێ ڕائەسپێرێ ئەو نەفەرە ئیتر سەواء لە پارەی سەفیهەکە بێ ئەوانە بۆی سەرفەکاتە ئەو کۆچێت وێت مادام لەسەری واجب بووە. سەفیەکەش هەر وەکو غەیری خۆی وایە، یعنی زائیدی ئەوەی کە ئەڕوا چۆن ئەعماکە قائیدێکی پێویستە ئەمیش چ وەلیەکە بڵێ ناڕۆم هەر عەینیشت، یان ئەو ينصب له شخصا عينا بە هەمان چەشن. ئەمە استطاعی مباشرە. دووهەمیندا ئەم النوع الثاني ئەچێتەوە بۆ أحدهما ئەو بەرو. لێ وتومانە والاستطاعة وهي نوعان، دوو نەوعە، یەکەمیان أحدهما یەکێ لە نەوعەکان استطاعی مباشرەیە کە باسمان کرد و چوار خاڵمان بۆ باس کرد. دووهەمی والنوع الثاني استطاعة تحصيله بغيره، ئەو کەسەیە کە ئەتوانێ حەج جێبەجێ کە بە غەیری خۆی ئەتوانێ حەجەکە بکە، یعنی حەجی بەدەل بە کورتەکەی. فمن مات وفي ذمته حج، کەسێک مرد لە گردنی حەج هەبوو، وجب الاحتجاج احجاج عنه، واجبە کە حەجی بۆ بکرێتەوە من تەریکەتی لە ماڵەکەی لەو میراتەی کە ماوە بۆ یەکرێت. واضح ئەوە چۆنە؟ یعنی خۆی بۆ خۆی لەسەری واجبە، مەسەلەن کەوتووە لەسەر جێ هیچ لاشەی ئیش ناکا و تەواو ئیتر ناتوانێت بڕوا، بە پارە کەسێک ئەگرێت و کەسەکە لە بری ئەو ئەیکا. عەینەن لەو کەسەشە هەمان شەرتەکانی شروطی مباشرەیەتەوە، وجودی زاد و زیادە لە زاد و ڕاحیلە و نازانم چی و چی و چی هەموو یەتەوە سەر ئارا. ئەی ئەگەر مرد نەیکرد واجبە لە تەریکەکەی لە ئەسڵی ماڵەکە ئەو میراتی کە ماوە حەجەکەی لێ دەرەکرێ. والمعضوب العاجز عن الحج بنفسه إن وجد أجرة من يحج عنه بأجرة مثله. مەعضوب کێیە؟ مەعضوب ئەو کەسەیە کە ئیتر لەوە دەرچووە خۆی توانای حەجی هەبێت، تەواو کۆتایی پێ هاتوو، بەس چاوی ئیشەکە مەقطوع عن الدنيا، یعنی المعضوب باشە هیچ توانای نییە، العاجز عن الحج ئیتر ناتوانێت، تەواو هیچ ئومێدێک نەماوە، نەخۆشی کاتی نییە، نەخۆشیکی دەوامی هەیە. ئەگەر ئوجرەی کەسێکی هەبوو لە بری ئەو حەجکە بە هاوێنە نەک بە زیاد، بۆچی کابرا بێ بڵێ کاکە حەجە بۆ ئەکەم بە دوو دەفتەر، واجب نییە لەسەری ئەو بدا بۆ کابرا یەکترێ ئەڵێ کاکە بە 50 وەرەقە مثلا حەجت بۆ ئەکەم، زمانی ئەمڕۆ ئێ ئوجرەی مثلە چ مشکلێکی ئەیداتەوە. لزمه واجبە لەسەری، مادام خۆی مەعضوبە واجبە لەسەری کە کەسێ بگرێت و کەسەکە بۆی جێبەجێ. طبعا ئەو حەجانەی کە حەجی بەدەلن ئەبێ زۆر بە هوشیاری مامەڵەیان لەگەڵا بکرێت. حەجمان هەیە بە سێ گەڵا و چوار گەڵا و پێنج گەڵا، زۆر کاتینەکان هەیەنەوە شیعەن کردویان حەجەکە بێ زۆر بە هوشیاری مامەڵ لەگەڵ ئەوانە بکرێت. اینجا هەیە لە کاتە مەسەلەن لە چەندین مەکتەبە ناوی نووسیوە لە چەند بۆ چەندین کەسی ئەکا، ئەبێ ئەو بابەتە زۆر بە وریایی بە حەزەر بکرێت، کەسێکی ئەمین ئەوانە جێبەجێ بە یەک حەج بکات، نابێ بچێ دە کەس کۆکاتەوە بۆ ناوی هەموو لێ. یەک حەج بکات و ئەمین بی لێ ئەمین. ئەو ئەمانە زۆر گرنگە. ويشتر نابێ نا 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 بۆ خۆیان نووسرێ، ئەوەی تر بۆ نانووسرێ. ئەو حەجی واجبی حەجی خۆی کرد و ئەوی تر دروست نییە، فەرشتەکەی بۆ بگێڕێت. بۆ ئەو نانووسرێ، بانگێتی ئەویشی هێنابێ هەر بۆی نانووسرێ، بۆ خۆی ئەنووسرێ. ئەگە حەج حەج ئەخر ئەوەیە کێ ئەتوانێ حەجی بەدەل کا کە حەجێکی بۆ خۆی کردووە واجبی لەسەر نەبێ حەجی سوننەتە ئەیکرد، ئەگەر نا ئەگەر خۆی حەجی نەکردبێ دروست نییە. بە حەجی دووەم ئەبێ ئێ تەواو واجبی لەسەر لا چووە لە دووەمە دروست، لە حەجی بەدەل بۆ دووەم دروست ئیشکالی. ئێ ويشترط كونها فاضلة عن الحاجات المذكورة في من حج بنفسه، بە مەرج گیراوە ئوجرەی كونها کەونی ئوجرە فاضلة زیاتر بێ ئەو حاجاتانەی کە باسمان کردووە في من حج بنفسه کە کەسێ بۆ خۆی حەج بکا. چی پێویستە و زیادەت لە چی هەبێ حەج لەسەری واجب ئەبێ، عەینەن بە هەمان چەشن بۆ ئەو کەسەی کە حەجی بەدەل ئەکا ئەبێ ئەم کەسەی کە حەجەکەی لەسەر واجبە هەر ئاوا ئەو شتانەی زیادە هەبێ ئینجا حەجەکە مەسەن حەجی واجبە لەسەری. لكن لا تشترط نفقة العيال ذهابا وإيابا یەک خاڵی تیا نییە ئەویش ئەوەیە نەفە خۆی لەناو عیالا دانیشتووە ئەم کابرایە. ئەمەی کە لەناو عیالا دانیشتووە واجب نییە لەسەری نەفەقەی ئەمانە دابنێ بڵێ ئینجا دوای ئەمە لەسەرم واجبە، چونکە ئەوە خۆی لە تیانەوە و تەواجودی هەیە بە خۆی کاسپی ئەکات چی ئەکات چۆن بەخێویانەکە بەخێویانەکە. ولو بذل ولده أو أجنبي مالا للأجرة ئەگەر کوڕەکەی خۆی یان کەسێکی ئەجنەبی وتی کاکە من پارە دەدەمە حەجێکی بەدەل بکە لم يجب قبوله في الأصح واجب نیە لەسەر قبوڵی کە منەت هەڵگرێ منەتی خەڵک هەڵگرێ. ولو بدل الولد بذل الولد الطاعة بەڵام کوڕەکە وتی وتی خۆم بۆ دەکەم حەجەکە بۆ ئەەکەم واجبە لەسەر قبوڵی کە باشە ڕۆڵق حەجەکەم بۆ بکە. وازحە چۆن ئەگەر پارەکەی دایە چونکە جۆرێک لە منەت و ئەوانەی تایە قبوڵی ناکا، بەس ئەگەر پارەکەی نەدایە خۆی بۆی کرد واجبە لەسەر قبوڵی کە. وكذا الأجنبي في الأصح لە قەولی ئەصحی مەزهەبە ئەگەر کەسێکی ئەجنەبیش هات وتی خۆم ئەچم بۆ حەج حەجەکە بۆ تۆ ئەکەم واجبە لەسەر قبوڵی کە. خۆم لەسەر جێ کەوتووە ناتوانێ و کابراش هاتووە لە ڕێی خوا حەجێکی بۆ ئەکا و بە ئەوە نییە پارەی بداتێ خۆی ئەچێ حەجەکە ئەکا بەڵام لە بری ئەمە ئەیکا واجبە لەسەری قبوڵی بکا. با بچین سەر مەواقیتەکە. طبعا میقات ئەو شوێنەیە کە تۆ ئیحرامی لێ ئەبەستی. طبعا حەج لە کوێوە دەست پێ ئەکا؟ لە ئیحرامەوە دەست پێ ئەکا. لەو کاتێک کە تۆ ئیحرامەکە ئەبەستی ئیتر حەجەکە دەست پێ ئەکا. ئەم شوێنانە بۆ پێیان وتراوە میقات؟ چونکە وەقتی بەستنی ئیحرامە. میقات باشە مەکانە بۆ تەوقیتی چی؟ بۆ ئیحرام کە ئەیبەستی و حەجە دەست پێ ئەکا. ئەفەرمێ وەقت ئیحرام الحەج. ئینجا پێش ئەوەی باسی شوێنەکان بکەین، ئەو شوێنانە کە دانراوە، خۆی گەورە لە قورئان ئەفەرمێ الحەج ئەشهر معلومات. ئەو ئەشهرە کێ یعنی؟ خۆ تۆ ناتوانین لە ڕەمەزان و ئیحرام ببەسی. مانگی شەوالە، ذوالقعدەیە و ذوالحجەیە، یعنی ئەمەیە. یعنی دوو مانگ و 10 ڕۆژە لە بەردەسایەتەوە. الحج أشهر معلومات ئەلەو زەمەنایە، ئەلەو کاتایە. بۆیە ئەفەرمێ وقت إحرام الحج شوال وذو القعدة وعشر ليال من ذي الحجة، يعني دوو مانگ و 10 ڕۆژ. وفي ليلة النحر وجه، شەوی نەحر وەجهێکمان هەیە. طبعا ئێمە کاتێکە شەو دائیمە شەو لە ئیسلامە شەو تابعی ڕۆژەکەیەتی. مەسە کە ساڵم شەوی دووشەممە یعنی بەیانی دووشەممەیە، ئەڵێم لەیلەت النەحر یعنی بەیانی حەیوان سەرەوە کە من نەحرم کرد ئیحرام لا ئەبەم، ئایا شەوەکەی ئەتوانم ئیحرامم پێوە بێ یان نا؟ لەعنی شەوی دەیەم کە بەیانەکەی ئەوەیە کە جەژنەوە نییە، شەوەکە ئایا لەوە حسابە یا لەوە حساب نییە؟ باشە ئەفەرمێ چی؟ وەفی لەیلەتی النەحری وەجهون، وەجهێک لە مەزهەبی خۆمانە هەیە ئەڵێ چی؟ ئەڵێ ئەو شەوەش بە هەر ئیحرامی پێ بێت بەیانی ئیحرامەکە بشکێنێ. بەڵام وەجهەکەی تریان چییە؟ دووەمیان ئەو شەوە نای ئەو شەوە ئیشکێنێ، چونکە شەوەکە تابع بە ڕۆژەکەیە. ئەو واضحە ئەوەی کە لە خەرەلەکان ئێمە زۆر کات هەتا وەکو مەسەلەن نەگاتە یوم النەحر خەڵی ئیحرامەکە لا نابا، بەڵام ئەسەح وەجهی دووەم لە مەزهەبە ئەوەیە کە چییە؟ کە شەوەکە تابع بە ڕۆژەکەی کە ئەو شەوەکە ئیحرامەکە ئەشکێن، واتە عەرەفە ئێوارەکەی شکاندوێتی. ئەو داتا وازحە چۆنە؟ ئایا عەرەفە ئێوارەکە ئەشکێنێ ئیحرامەکەی یان سبەینێ ئەشکێنێ؟ عەرەفە ئێوارەکە ئەشکێنێ. وازحە چۆنە؟ با ئێ بابا نا کە ئەڵێن ئێوارەکە یعنی شەوەکەی کە بەسەرایە، یعنی شەوەکە کە بۆ بەیانی ئا شەوی دوای عەرەفە کە ئەکاتە شەوی ئەیامی نەحر. قەیناکە مهم وەقتەکە کەیە تا ئەوەیە. وازحە چۆنە؟ وەقتەکە تا ئەوێ کەی ئیحرامەکە ئەشکێنەوە حەلقەکە ئەوانە ئەوە شتێ ترە. وازحە چۆنە؟ بەس ئەفەرمێ ئەم مدەیە یعنی میقاتی حەج ئەمەنە. ئیتر لە دوای خۆ عەرەفەوە کە حاجی خۆی ئەڵێ الحەج عەرەفە، ڕوکنە ئەساسیەکە عەرەفەیە. لە دوای عەرەفەوە ئیتر ئینەکە نامێنێ. وازحە چۆنە؟ زەمەنی میقات و زەمەنی حەج نامێنێ. چۆن؟ مشکلە نییە، مشکلە نییە، هەر ئەساسەکە واضحە. ئێستا ئەوە لەتا واضحە. ئەوە فەرمێ چی؟ وەقتی ئیحرامی حەج ئەمەندەیە. شەوالە ذوالقعدەیە 10 شەو لە هینە. کەوابوو ئەگەر کەسێک هات بەس ڕۆژی عەرەفە هات ئیحرامی بەست، هێشتا لە زەمەنی میقاتە، ئەی دوای ئەو بەستی نابێت. وازحە چۆنە؟ شەوی هین بەستی، شەوی لەیلەت النەحر بەستی، ئەبێ حەجەکەی دروست نی. لە شەوالەوە هەر بۆی دروستە ئیحرام ببەسێ، حتا وەکو ڕۆژی عەرەفەش بۆی دروستە. وازحە چۆنە؟ بەس کە ئێوارەی عەرەفە داهات ئیتر زەمەنی ئیحرام نەما. ئەو قسەکە ئەوەیە. بەڵام وەفی لەیلها وەجهون لە مەزهەبی خۆیان هێشتا وەجهێکەی ئەو شەوەش بیکە فریا بکەوێت. عند الشوال و بەتوانێ ئەم کابرا ئیحرام ببەستێ و مەناسیکی حەج بکا؟ نەک مەناسیکی حەج بکا، نە مەناسیکی حەج محەدەدە، ئیحرامەکە ئەبەسێ بە نیەتی حەج و ئیتر داخڵ بوو بە حەج. واضحە چۆن؟ یعنی بە بەردەوامیش خۆی ئیحرام ئەجری خۆی هەیە، لەو کاتەوە ئەجری ئیتر حەجی چۆتە ناو حەجەوە بۆی ئەنووسرێ. ئێستا باسی یەکە بە تەفسیل. ئێستا ئەوەتان لا واضحە؟ یعنی ئەگەر کەسێک هات وتی ئیحرام لە ڕەمەزانە ئەبەسم بۆ حەج، دروستە؟ باشە مامۆستا تۆ مەناسیک ئەم مەناسیکانە نەکەی لە حەجا، بۆچی ئەم سێ مانگەی کراوەتە بەر؟ قەیناکە ئەم کەسە ئەچێ بۆ حەج، زەمەنی پێویستە. سەیری ئێستا مەکەن خوا لوتفی کردووە بە تەیارەیە زوو ئەگەی. باشە چووە کاکە پێی چووە زەمەنێ، بەس لە کوێوە ئیحرامەکە ئەبەسێ و ئەجری حەجی بۆ ئەنووسرێ؟ لە شەوالە. واضحە؟ تۆ عەرزتان کە ممکنە کەسێک پێش ڕەمەزان لە وڵاتی خۆی کەوتبێتە ڕێ. هیچ مشکلەمان. بە شەرتێ لە میقاتا بێ، بگاتە ئەو میقاتێک ئێستا باسی ئەکەین، ئەو شوێنە لەو کاتە گەیشتێ ئیحرام ئەبەستێ. پێش ئەوەش ئەگەر ئیحرامی بەس لە ماڵی خۆیەوە بە مەرجێ لە شەوالەوە دەستی پێ کردوێ، قەول لە مەزهەبی خۆمان ئەڵێ ئەفضەلیەت ئەوەیە. چ دوایی باسی ئەکەین، پەلە لەوە مەکەن. ئێستا مهم ئێمە تەوقیتی حەج بریتیە لە چی؟ لە 2 مانگ و 10 ڕۆژ. ئەوە ئەشهوری حەج. فلو أحرم في غير وقته انعقد عمرة على الصحيح. ئەگەر لە غەیری ئەم وەقتە ئیحرامی بەس بە نیەتی حەج، بە حەج حساب ناکرێت، بە عومرە حساب بکرێت. پێغەمبەر گیان صلی الله عليه وسلم چوار عومرەی کردووە لە حەدیثەکەی ئەنەسە، حەدیثەکەی ابن عومەرە، هەر چوار عومرەکە کە کردوویەتی هەر چواری لە ذیلقەعدا بووە، هەر چوارەکەی یەکیان لەگەڵ حەجا بووە، سیانەکەی هەر لە ذیلقەعدا بوو کە ئیحرامی عومرەکەی بەستووە. بەس ئەگەر لە غەیری مەوعیدا، مەسەلەن لە ڕەمەزانە نیەتی هێنا وتی وەڵا کاکە نیەت هێنم، ئەو بە عومرە بۆ حسابەکە، بە حەج بۆ حساب ناکرێ ئەو نیەتە. ولو أحرم به في غير وقته انعقد عمرة على الصحيح وجميع السنة وقت لإحرام العمرة. حمو صار لك إحرام بس بو عمرة أي بس لهر كاتك لهر وقتك أتوانا بك. حتى لموسم حجة كسي بس عمرة بك أشي إحرام بس تو عمرة خويا كويش مشكلة إيشيني. باش أو ميقات الزماني من باسكر، يعني میقاتەکە دوانە زەمانی و مەکانی. زەمانیەکە ئەبێ ئەلەو دوو مانگ و دەڕۆژە، ئەمە پێوتێ میقاتی زەمانی حەج. میقاتی مەکانیەکەی ئێ لە کوێ بچین بۆ حەج؟ ئەفەرمێ والمیقات المەکانی للحەج في حق من بمەکەتە، ئەو کەسێک کە لەناو مەکایە نەفسی مەکە، هەر لەوێ لە ماڵەکەی خۆی ئەشوا و ئیحرامە بەسێ و ئەی خۆی لێنە دەست بێ. وقيل كل الحرم، قيل ئەڵێ نە بابەتەکە هەر مەکە نییە، هەموو حەڕەم، منطقەی حەڕەم ئەم حکومەی هەیە، لە ماڵی خۆی ئیحرامە بەسێ دەست پێ ئەکا هەموو حەڕەم. باشە وەئەمما غەیره، ئەوەی کە لە غەیری حەڕەمایە، سەیری شوێنەکە لە چ ڕوویەکەوە دێتە ئەوە، دێتە ناو، ئەوەوە، دێتە ناو مەکەوە، لە لای مەدینەوە دێت، لە عێراقەوە، لە شەرقەوەیە، لە کوێوەیە؟ ئەفەرمێ فميقات المتوجه من المدينة ذو الحليفة. ئەگەر لە مەدینەوە هات لە ذو الحليفة لەوێ ئیحرامەکەی ئەبەست، بە مەرجێ بێ زەمەنەکەش ئەو زەمەنە بێ، ها ئەو سەر ڕەمەزان نەبێ، زەمەنەکەی لەو زەمەنە بێ کە باسمان کرد، مەکانەکەشی ئەو مەکانە بێ. یعنی لە دوای جەژنی ڕەمەزان. طبعا لە دوای جەژن لە شەوالەوە دەست پێ ئەکا، بەڵام لە کوێ ئەهلی مەدینە لە کوێ ئەکەن؟ لە ذو الحليفة. ئەهلی شام و مصر و مەغرب لە کوێ ئەکەن؟ لە جوحفە. باشە تیهامە یەمەن لە کوێوە؟ لە منطقەی تیهامە کە هاتن لە یەمەن، لە یەلەملەم. نەجدی یەمەن و نەجدی حیجاز لە قەڕن ئەیکەن. دوو نەجدمان هەیە، نەجدێ لە ناو یەمەنە، نەجدێ لە ناو حیجازە. ئەهلی نەجدی یەمەن کە دێن لەگەڵ ئەهلی نەجدی بابن حیجاز خۆیە لە کوێ؟ لە قەڕن. لەوێ ئیحرامی مەکانیان، میقاتی مەکانیان کوێ؟ ئەوێ. ومن المشرق لە مەشریقی مەککەوە کە ئیتر ئەکاتە عێراق و خۆراسان و ئێران و هەمووی ئەچێتە کوێ؟ ذات عرق، ئەچێتە ذات عرق، ئەلەوێ ئیحرامەکەیان ئەبەستن. ئیتر ناوەکان ئیختلافیان هەیە چون ئەو مشکلەمان نیە. هەر یەکێک لەم شوێنانە خۆ بستێک نییە، ئەمە مەسافەیەکی زۆرە پێ ئەوترێ ذوالحلیفە مەسەلەن، مەسافەیەکی زۆرە پێ ئەوترێ جوحفە و یەلەملەم و مەسەلەن ئەوە ذات و عرق و ئەمانە لە کوێ ئەیکا؟ لا پەلە ئاخە پەلە مەکەن ئێستا ئەوانە هەموو بەس پەلەم لێ مەکەن. تۆ سەیرکەن ئەم زەمەنە، ئەم زەمەن، ئەم میقاتی مەکانیە زۆر گرنگە. مەسەلەن ئەمە هەمووی ئەم مێزە بێنە پێش چاو، ئەمە ذوالحلیفەیە. من لە کوێ میقاتەکە بەسم؟ لە ناوەڕاستە لەوێ لە کوێیان ئەفضلترین شوێنی یەکەم جار گەیشتە ذوالحلیفە یا هەر ذات العرق یا یەلەملەم، یەکەمین شوێنە دەست پێ ئەفضلترینی ئەوەیە. بۆی ئافەرمێ چی؟ ها والأفضل أن يحرم من أول الميقات، لە ئەوەڵەکەی دروستە باش، ئەفضلترین ئەوەیە. ويجوز من آخره، ئەگەر ڕۆژ ڕۆژ تا ئەخیرەکە لە ئەخیرەکە بەس هەر دروست، ئشکالی نییە. یعنی خۆ میقاتی مەکانی یەک تۆز شوێن نییە. یعنی ئێستا ئێمە مەسەلەن مزگەوتێ دیاری کرا و خەڵکە چێ لەو مزگەوتە ئەیکا. طبعا ئەفەرمێ لە هەندێ ڕوایەتی مەزهەبی خۆمان ئەڵێ ئەفضل شوێن ئەو مزگەوتەیە کە تەحدید کراوە، بەس لە ئەسڵی مەزهەبە ئەوهایە یەکەمین شوێنێک لەو شوێنەکە داخڵ ئەبی ئەوە ئەفضلترین. مەسەلەن ذات العرق بە نسبەت ئەهلی عێراقەوە سەرەتاکەی باشترینە تا کۆتاکەی، بەڵام دروستە لە کۆتایەکەشەوە وەلەو یەک تۆ بستێکی مابێ حرامە بەستێت و داخڵە بێ ئەڕوا. ئەوەش دیارە. ئەی ئەگەر کەسێک هات لەم ڕێگانەوە نەچوو، خۆ مەرج نییە ئیلا لەم پێنج ڕێگاوە خەڵک داخڵ بێ بۆ مەکە، ممکنە ڕێگای تر دروست بێ لە جیهانەوە بڕۆن و ئەفەرمێ محاذاتی ئەو شوێنە. بۆ نمونە ئێرە ذات العرقە، ئەم مەسافە ئەم کەسە لە ذات العرقەوە داخڵ نەبوو، لە شوێنێک تر ئەڵێ گەیشتە محاذ ئاستی ئەو لەو شوێنە لەوێ ئەحرامەکەی بەست. بۆ نمونە ئەگەر کەسێک لە تەیارا بوو بۆ نمونە بەسەر یا ڕۆشت لەوێ لە ئاستی ئەوە باشە ئەی بەستێ. طبعا ئەوە ئێستا ئەرسانەکەم دروستە لە ماڵیشەوە بیبەسێ، مەسەن لە ناو مەتارەوە بیبەسێ، مشکلەمان نییە. مهم ئەو شوێنانەی کە نییە لە کوێوە لە ئاستی ئەو محاذاتی ئەو کوێ. ئێستا ئێمە پێنج شوێنمان ئاوا دیاری کردووە بە دەوری کەعبەیە، لە یارێکە لەو پێنجەوە داخل بوو ئەوە دیارە، لە غەیری ئەو پێنجەوە داخل بوو لە ئاستی ئەوە کامیان نزیک ئەو لێەوە لە ئاستی ئەوە دەست پێ ئەکەن. ئەفەرمێ ئەڵم کامیان نزیکە مەبەستمە کامیان ڕێکێتی، ئەگەر ناسە باسی نزیک و دوورەکە ئەکەن هەیانە دوورترە لە دوورەکەەوە بێ دەست پێ بکەین. واضحە ئەوە مهم لە پێنج موقعمان دیاری کردووە بۆ داخل بوون. ئەگەر هاتوو لە غەیری ئەو پێنجەوە داخل بوو لە محازات و ئاستی ئەوانە ئەو ئیحرام ئەبەستی. ومن سلك طريقا لا ينتهي إلى ميقات فإن حاذا ميقاتا، حاڵەکە ئاوایە محاذاتی میقاتێک ئەکا أحرم من محاذاته لە ئاستەکەی ئەوە ئەیکا. جاری وایە هەیە محاذاتی دوو میقاتەکە شوێنەکە وەهایە کە داخڵە بێ بەلای یەکێکیان ئەڕۆ دێ بەلای ئەوی تریشیان ئەڕۆ، کامیان بکا؟ ئەفەرمێ فإن أو ميقاتين فالأصح أنه يحرم من محاذاة أبعدهما، کامیان دوورترە لە مەکەوە ئەلەوێ ئەحرامە بەست نەک نزیکەکەیان، کامیان دوورترە. وإن لم يحاذي، ئەی ئەگەر هەر بەلایانە نەچوو أحرم على مرحلتين من مكة، بە ئەندازی دوو مەرحەلێ ئیسراحەتی وشتر چەندێکە لە هینەوە لە مەکەوە لەوێ ئەحرامە بەست با محاذاتی هیچ کامیشیان نەکرد. کابوو بوو بە سێ سوڕەت. محاذاتی یەک شوێن ئەکا باشە لەو سنووری ئەو شوێنە یان مەسەلەن ئاستی ئەو شوێنە ئەچێ چی ئەکا ئەحرامە بەستێ. محاذاتی دوو شوێنێکی لە کامیانەوەیکە ئەبعەدەکەیانەوەیکە هەر محاذاتی نەکرد باشە لە دوو مەرحەلە لەوێ ئەحرامی خۆی بەسێ دەخڵە. ومن مسكنه بين مكة والميقات، ئەگەر کەسێک ئەمە میقاتە دیاریمان کردووە باش ئەمەش مەکەی ئەو لەو بینایە ئێ چی بکە لەو بینە؟ ئەفەرمێ ومن مسكنه بين مكة والميقات فميقاته مسكنه، لە ماڵەکەی خۆیەوە ڕێک نیەتە هێنە و ناوی خۆی لێن و ئەڕوا کێشەی نییە. ومن بلغ ميقاتا ئەوەش تەواو واضحە ئەوەلاتان ئەوەش تەواو. ئەم جارە مەوزوع تریەتە پێشەوە. کەسێک ئەچێ بە میقاتا تێ ئەپەڕێ، ئەی بەرەو کەعبە بڕوا بە میقاتا تێ ئەپەڕێ. بەس کە یەتە میقات نیەتی حەجی نییە، دوایی ئەڵێ کورە ئەجێ بۆ حەجەکەش نەکەم یەکجارێکی، بەڵام میقاتی تێپەڕان ئیحرامی نەبەست. ئەفەرمێ ومن بلغ میقاتا غیر مرید نسکا، نەیەویست حەج بکا، ثم اراده، دوایی نیەتی لێهێنا وتی وەڵا هینەکەم حەجەکە ئەیکەمە حەج، فمیقاته موضعه، لە کوێ نیەتەکەی هێنا ئەلەوێ خۆی ئەبەسێت و ئیحرامەکە ئەبەسێت و دەست پێ ئەکا. دیارە ئەو قسەیە یعنی میقاتەکەی تێپەڕانەوە نیەتی نەبووە، دوایی نیەتی بۆ هاتووە، قەراری داوە، یەکسەر لەو کاتی قەرارەوە ئیحرامە بەسێت و ناوی خوای لێ دەست پێ ئەکا. وإن بلغه مريدا، گەیشتە حەدی میقات، میقاتە مەکانیەکە، ئەشویست بۆ هین بڕۆ بەڵام نەیکرد، حرامی نەبەست، ڕۆشت. ئیتر ئایا نەیزانی، ئایا زانی، ئایا بەبێ عوزر بوو، بە عوزر مشکلەمانە، ڕۆشت ئیحرامی نەبەست و داخڵ بوو. ئەفەرمێ لم تجوز مجاوزته بغير إحرام، نابێت تەجاوز کە لەم ئەبێ هەر بیکە. فإن فعل، هەر کردی، واضحە، چوو لە میقاتە ئیحرامی نەبەست و ڕێک خۆ چوو داخڵ بوو. فإن فعل لزمه العود، ئەبێ بگەڕێتەوە بۆ ئیحرام و ئیحرام بەسێتەوە. ئەی ئەگەر نەگەڕایەوە حەیوانێک سەرە. و ئەسەوە لاتان واضحە چۆنە گەیشتە میقاتەکە، ئێ واجبە لەسەر ئەبێ ئیحرامەکە ئەوە بکە ببەسێ، نەیبەست، ڕۆشت، دوایی لە ڕێیە بەست، یا واجبە لەسەری بگەڕێتەوە لە ئیحرامەکە و لێرە ئەگەر توانی یەکەم شت واجبە بێتەوە بیکە، ئەگەر نەیتوانی ترسا ڕەفیقەکانی بەجێ بێڵم، ترسا دڕندەیەکە بێ، دوژمنێ پەیا بوو، نەخۆش کەوت، هەر شێوازێ ئیحرامە بەسێ و حیوانێک سەرە بڕ. ئەفەرمێ لزمه العود، واجبە لەسەری بگەڕێتەوە ليحرم منه إلا إذا ضاق الوقت. باشە ضاق الوقت کاتەکە بەشی نەئەکرد، ئەو كان الطريق ها مخوفا، طريقەکە و ڕێگەکە جێی ترس بوو بە تەنها بگەڕێتەوە. باش ئەو کاتە چی؟ فإن لم يعد، نەگەڕایەوە، لزمه دم، ئەبێ حیوانە سەر بڕ. حەج و عومرە فەرقی نییە، ئا فەرقی نییە، ئەمە هەمووی کە عەرستانەکەم هەموو یەک شتە. واضحە چۆنە لە ئەوەی خۆی چونکە عومرە و حەج یەک ئەحکامی هیچ فەرق نییە. لە هینەکە نەیکرد ڕۆشت، دوایە بگەڕێتەوە بیکە، نەیکرد هەر ڕۆشت، هەر عەین شتە، یەک شتە. واضحە چۆنە چونکە ئەوە لە میقاتەوە داخڵ بوو. وإن أحرم وإن أحرم ثم عاد، باشە چوو ئیحرامەکەی بەست، اعتیادی لە با بڵێن ئینەکە لە میقاتەکە ئیحرامی بەست و ڕۆشت، وەڵا گەڕایەوە. باشە گەڕایەوە بۆ پشتی هین، بۆ پشتی ئیحرام. واضحە چۆنە؟ نە، نە، یەکەم جار بەبێ ئیحرام، بەبێ ئیحرام تێپەڕاند، بەبێ ئیحرام تێپەڕاند، گوێ نەدایە تێپەڕاند، دوای ئیحرامی بەست. ئێ واجبە لەسەری وتمان ئەگەر ئیحرامی بەست نەگەڕایەوە بێ خوێنە بدە، وانییە؟ دوایی بە ئیحرامەکەەوە گەڕایەوە بۆ شوێنەکە. ئێستا لاتان واضحە چۆنە؟ ئەو کاتە سەقەتە عنه الدم، خوێنەکە لەسەری لا ئەچێ، چونکە گەڕاوەتەوە، ئیتر مشکلەی نییە. ئەها ئەڵێ وإن أحرم ثم عاد، شو إحرامەکەی بەست، وتی کاکە خوێنەکە ئەدەم، دوای پەشیمان بۆ چووە گەڕایەوە. والأصح إن عاد قبل تلبسه بنسك، هێشتا هیچ شتێکی نەکردووە لە حەج، داخڵ بە حەجەکەی نەبووە، سقط الدم، خوێنەکەی لەسەر لا ئەچێت، چۆتەوە گەڕاوەتەوە شوێنی خۆی و هیچ مشکلەی نییە. دیارە وإلا ئەی ئەگەر داخڵ بە حەج بوو بوو اینجا وتی وەڵا با بگەڕێمەوە، وەسواس بوو وتی دڵم ئاو ناخواتەوە، یا ڕەزیل بوو وتی وەڵا با بۆ حیوانەکە بکەم، وەڵا ئەگەڕێمەوە. تازە مەسەن تەمەسوک مادەم چۆتە ناو نوسوکەکەوە واجبە لەسەری هەر ئەبێ حیوانەکە سەر بڕێ، ناتوانێ لم يسقط عنه مثلا الدم. ئەوە دیارە. اینجا فالأفضل والأفضل لە مەزهەبی خۆمان ئەفضل چییە؟ أن يحرم من دويرة أهله، باشە لە ماڵی خۆی ئیحرامەکە ببەسێ یا بگاتە میقات ببەسێ، کامیان باشترە؟ دويرة أهله، لە ماڵەکەی خۆی ئیحرام دەست پێ بکا ببەسێ باشترە، ئەفضلترە. وفي قول من الميقات، قولێکی تر لە مەزهەبی خۆمان ئەڵێن نە، میقات باشتر، لە ئەوە باش نییە، لە میقاتەوە ئەفضلترینەکەی. قلت ئیمام نووی فەرمن الميقات أظهر، میقات ئەزهرترە کە ئەفضلترین کامەی ئەوەی لە میقاتەوە دەست پێ بکا بڕۆ. قلت وهو الموافق للأحاديث الصحيحة والله أعلم. بو إمام الله بو ألم أظهر ترميقاتك شو هو موافق حديث الصحيحة كان أو باشتر. ومیقات العمرة لمن هو خارج الحرم میقات الحج. ئەی عومرەکەی کە مەلا محەممەد باسی کرد چی؟ ئەڵێ مادام لە خارجی حەڕەمە، خارجی حەڕەمە ڕێک میقاتەکانی حەجە، ئەهلی عێراق لەوێ، ئەهلی ئەوێ ئەوێ. ومیقات الحج نا میقات الحج ومن بالحرم، ئەی کەسێک لە ناو حەڕەمە بوو خۆی چی بکە؟ يلزمه الخروج إلى أدنى الحل ولو بخطوة. ئەچێ نزیکترین، تەبعەن مە حەڕەمە، لە کوێ حەڕەم تەواو ئەبێ باشە، ولو بخطوة یەک هەنگاو لەو دیو ئەوە ئیحرامە بەسێت و داخڵ بە حەڕەمە بێت. ئەو کەسێک کە خۆی لە داخڵی حەڕەمایە، ئەوەی لە خارجی حەڕەمایە دیارە میقاتی حەجەکە بۆ ئەویشە میقاتی مەکانی، بەڵام عومرە ئەکات ئەچێتە کوێ؟ ئەچێتە ئەخیر کۆتایی منطقەی حەرام، ولو بخطوة بەیەک هەنگاو ئیحرامی بەس داخڵ بوو کێشەی نییە. عومرە حەڕەمی مەکی هەمووی، نەک مەککە خۆی، هەموو حەڕەمی مەکی. وازحە چۆنە؟ ئەو کەسەی لەناو حەڕەمی مەکیایە چۆن ئیحرام بکە؟ ئەچێتە قەراغ ولو بخطوة ئەچێتە ناو حلەوە ئیحرامە بەس داخل بە حەڕەمە بێتەوە، هیچ ئیشکالێکی نییە و عومرەی خۆی ئەکە ولو بخطوة. فإن لم يخرج وأتى بأفعال العمرة عينا وەکو ئەو مەسئلەی تری لێتەوە کە میقاتی تێپەڕاندووە بالضبط وەکو ئەوە نەچوو بۆ حێل، هەر لە منطقەی حەڕەمایە یەکسەر ئیحرامی بەس و دەستی کرد بە عومرە کرد، نەچوو بۆ حێل. عينا ئەوش ئاوهایە ئەفەرمێ ومن لم فإن لم يخرج وأتى بأفعال العمرة شو ئەوەی کرد أجزأه أجزأته دروسە في الأظهر وعليه دم، بەڵام ئەبێت چی بکە؟ بێ خوێنێک لەسەری واجب ئەبێ مادام نەچۆتە منطقەی حل و وەکو ئەو کەسەی وایە کە ئیحرامی تێپەڕاند بێ. فإن خرج إلى الحل بعد إحرامه ئیحرامی بەسەر وەکو ئەوی تر دوایی چووە بۆ حل، هەنگاوێ چووە ئەو دیو هاتەوە، باشە سقط الدم على المذهب خوێنەکە لەسەر لا ئەچێ کێشەی نابێ. لاتەن واضحە چۆنە؟ ئێ مەوزوعێکی تر یەتە پێشەوە، کام لەم شوێنانە لە ناو حەڕەمەوە بۆی بڕۆی ئەفضەلترین شوێنە بۆی تۆ ئیحرامی تیا بەسی و بگەڕێیتەوە ناو ئەوە کامیان؟ طبعا ئێمە شوێنێکمان هەیە بە ناوی جعرانە. جعرانە ناوی ژنێکە، ژنێک هەبوو ماڵەکەی نیوەی لە حل بوو نیوەی لە حەڕەما بوو. ئەوە دیاری کراوە بۆ نێوان حل و حەڕەم لە مەنتیقەی جعرانەوە. ئەو ماڵە ماڵی ئەو ژنە بوو، ئیتر ئەیانوت جعرانە، ئەسڵەکە ناوی ژنێکە، بەس مەوقعەکە کوێ ئەوێ؟ ئەفضەلترین شوێن ئەوێ. لە هەندێک ڕیوایەتە هاتووە 300 پێغەمبەر عەلەیهم الصلاة والسلام لەو شوێنە هینیان کرد، ئیحرامیان بەست. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەویا ئیحرامی بەستووە. بۆیە ئەفضەلترین شوێن کە دیاری ئەکەین مەسەلەن ئەوە لەناو حەڕەمە، بچم بۆ کوێ ئیحرام بەسم؟ ئەچم بۆ جعران. ئەفضەلترین شوێن ئەوەیە بۆ میقات. طبعا ئەم میقاتانە هەمویان جێگەی ئەوەن و خاص کەسەکە مەسەلەن حەجی لە کۆڵکە، بەس کامیان ئەفضەلترینە؟ ئەفضەلترین جعران. دوای ئەوە تەنعیم با دوورە دوورە، بەڵام ئەجرەکە و ئەفضەلترین شوێن، چونکە ئێمە بە شوێنەکە ئەوە لەناو حەڕەمایە کابرا ئەچێ ئەڵێ دەرەچم لە حەڕەم و هینەکە. ئێستا ئەمانەی خۆمان ها ڕەمەزان ئەچوون بۆ هین دوای ئەهاتنەوە، ئێ ئەوانە چیەکەن؟ ئەوان لەناو حەڕەمان هەمویان ئەحکامی ئەویان هەیە. ئەچن مەسەن ئایا لە کوێ ئیحرام ئەبەسن؟ ئەوسن شوێنێکە حل بێ، وانییە؟ ئایا ئەچنە تەنعیم، ئایا ئەچنە جعرانە؟ کامیان ئەفضەلترە، خەیری زۆرتر ئەگا؟ جعران لە هەمویان ئەفضەلترە، لەبەر ئەو ڕیوایەتانەی کە واریدە ئەو گیان ئاجا پەلەمەکە یەکەمین دانە جعرانەیە لە هەمووی بەقوەتر و ئەفضەلتر. وأفضل بقاع الحل ئەها سەیرکەن بقاع حل کە من ئیحرامی تیا بەستم لە دەور و قەراخی حەڕەم، ئەو حەڕەمە کام تەڕەفە بڕۆم؟ جعرانە لە حلە ئەفضەلترینە، چونکە جعرانە نیوەی لە حەڕەمە نیوەی لە حلە، ئەفضەلترینیان ئەوێ، ئەوە یەک. ثم التنعیم دوای ئەوە تەنعیم، ئەوە مزگەوتی دایکمان عائشەیە. دایکمان عائشە تەشریفی چوو بۆ چی؟ بۆ هین، بۆ تەنعیم و ئیحرامی بەس و گەڕایەوە. بۆیە تەنعیم دووهەمین ئەجرەکەیەتی، سێهەم حودەیبیە. یعنی ئەو سێ شوێنەت هەیە بە دەوری لە حەڕەمە کە دەرئەچی بۆ حیل، لە کامیانە ئەفضەلترینە؟ جعرانەیە، دوای ئەوە تەنعیمە، دوای ئەوە حودەیبیە. ئەوە واضحە؟ إيه بس، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه. ئەوسا من تێم کرد ئەوەی خاوەنی پاسەوانەکە بوو. ئەوە ئەوە چی بە دەیکەن. هەر پاسەکان داکەن. ئێوە دەوێت بۆ من ناو پاسە لە سوورەکە دەچی باش بە نیەتێک بتوانی ئیشەکە با بەس ئەگەر کردی دروستە بووی بەڵام خوێنە ئەکرێت ئەنا ئەبێ خوێنەکە بدە ئەزانی یەکێ طبعا طبعا ئەو خۆی ئەو وردەکاریە ڕوو نابێ ڕوو بدا بەس ئەگەر ڕووی دا قەدەرن ئەبێ مرشدەکە ئەگەداری کە خوێنەکە زۆر حاڵەتی وەمە. بەخوا پیا دایرە فتوای ئەوە بەڵام تر هەیە کە سەری چاک ناکە هەیە کورد ئەنوا و مەشاکل هەیە لەوێ. ئەو خوێن نابێ لێرە بکە ئەبێ لەوێ بیکە دوای پارە ئەدا لەوێ ئەکرێ. ئەوە یەکێکە لە ئیشکالیاتەکان مەزەبی خۆمان ئەوهایە بە هیچ شێوازێک ئەو هینە ناتوانێت بێنێتە دەرەوەی حەرەم هەر واجبە لەسەری لەوێ. ئەمەی خۆمان حیوانە سەرە بڕن بۆ حاجی ئەوە خێرە هیچ ڕەبتی نییە. قوربانی شتێکە ئەخر ئەمە لە کوردە بەس لە کوردە ئەمە هەیە کە ئەڕۆ بۆ حەج لێرە ئەڵێ قوربانیەکەم بۆ بکەن ئەو قوربانی حەقی بەسەر حەجەکەەوە نییە توان نیکە ئەگەر کردی ئەو قوربانی ڕەبتی بە حەجەکە و غەڵەتی حەجەکەەوە نییە با نانێکە قەرزار نابێ خۆ واجب نییە لەسەری. ئەگەر خوێن بکەوێتە سەری ئەوە حەقی نییە بەسەر ئێرەوە. ئەمە بە ئەمە قوربانی شتێکە ئەو شتێکە قوربانی لێرە کرد خەیری خۆیەتی با بیکا قەچێکە لەوێ بیکا قوربانی هەر خەیرە. قەی هەر واجب نییە لەسەر هیچی لەسەر نییە بەس ئەمە لای کورد هەیە ئیلا ئەڵێ ئەبێ قوربانێکیش بکا لەگەڵ حەجەکە بەس مەرج نییە قوربانی شتێکە و حەقی نییە لەسەرێکەوە. بس وصلى الله على سيدنا محمد.